کوڕت بوو بە ئەستێرە تاریکی شەوی لادا لەم دەوروبەرە ئەو بوو بە قەڵغان بۆ ئەم دەشت و دەرە ناوی پیرۆزە و لەناو دڵاندا سەروەرە شەهیدیانی شعری خوێنیم لە لای چیا شەهیدیانی تیشکی ڕووناکی بێبڕیا شەهیدیانی مانیفێستی ئازادی شەهیدیانی دەنگی هەق بێڕیا شەهیدیانی شلێری گەشی بناری شاهۆ شەهیدیانی فڕینی ڕوح بەرەو ئاسۆ شەهیدیانی سوێندی پیرۆزی ئازادی شەهیدیانی ڕێبوارێکی ڕاست و بێدرۆ شەهیدیانی پەپولەی ئاگری ئاش شەهیدیانی نیشتمان لە لاپەڕەی مەشق شەهیدیانی تابلۆیەک لە ڕەنگ و نەخش شەهیدیانی ڕوحێک کە ئازادی پێبەخش شەو درێژە بەڵام ئاسۆ هەر دیارە نیشتمانم پڕ لە برینی و ئازارە هەر بستە خاکێک بۆنی گەنجێکی لێ دێ لێرە ژیان تێکەڵ بە خەمی یارانە کۆڵانەکان باسی شکۆی تۆ دەگێڕنەوە دیوارەکان ناوی پاکت دەخوێننەوە هەموو شەوێک ئەستێرەکان دێنە خوارێ لەسەر مەزارت چرای ڕووناکی دادەگیرسێنەوە دیوارەکان پڕن لە نووسین بەڵام بە بێدەنگی باسی ئەو شەوەکەن کە شار بوو بە مەیدانی جەنگی هەموو پەنجەرێک ترسا جگە لە چاوی ئەو لاوە کە بە خەندەوە بەڕووی مەرگ چوو بێ ترس و بێ ڕەنگی ئاوێنەی مێژووشکا پارچەکانی پڕن لە وێنە وێنەی ئەو دەستەی قەڵەمی گرت و پڕ بوو لە کینە نا کینە نا ئەشقی نیشتمان بوو بۆ ئەوەی پاش ئێمە نەمێنێ ئەم هەموو ناڵەشینە ئاخ بۆ ئەو وڵاتەی مێژووی شیوەن و خەمە ئاخ بۆ ئەو ئاسمانەی پڕ لە غەبار و تەمە ئاخ بۆ ئەو ڕێگەی پڕ لە ئێش و ستەمە ئاخ بۆ ئەو خۆشییەی کە لێرە هەمیشە کەمە ئاخ بۆ ئەو دایکەی وا چاوەڕێی ئەو دەمە ئاخ بۆ ئەو لاوەی وا شەهیدی سەردەمە ئاخ بۆ ئەو ماڵەی کە چرا تێیدا کوژایەوە ئاخ بۆ ئەو برینەی وا قووڵ و بێ مەرهەمە لێرە مەرگ کۆتایی نیە ڕێگایەکە بۆ هەتاو ناوی پیرۆزی شەهید لەسەر دڵمان هەڵکەندراو مێژوو بە خوێن دەنووسێ داستانێکی نەسڕاو ئێمە ڕیشەمان لە خاکە و هەرگیز نابین هەڵکەندراو سبەی لەم خوێنە گەشتە ڕۆژێکی نوێ هەڵدێتەوە ئەو تیشکەی لێرە هەڵات هەرگیز نانەوێتەوە گەرچی زستان سەختە و با لە دەشتە توندە بەڵام ئاڵای ئازادی لەم کێوە هەر دەشەکێتەوە.